بەناوی خوا. سڵاو بەڕێزان، لە خزمەتتانام بۆ پێشکەشکردنی وانەیەکی تر لە وانەکانی زمانی عەرەبی لە زانستی سەرف. وانەی ئەمڕۆمان باسی بابەتێکی سربەخۆ ئەەکەین کە بریتە لە أقسام الفعل من حيث البناء، بەشەکانی فعل لە ڕووی پێکهاتەوە. طبعا پێکهاتەی فعل لە پیت پێک هاتووە، بەڵام فعلەکان هەموو یەک قەبارە و یەک شێوەیان نییە. بۆیە تەقسیمێک هەیە، دابەشکردنێک هەیە. سەرەتا ئەبێ بیخەینە مێشکی خۆمانەوە کە لێرە بە کورتی باسی ئەەکەین، دواتر بە تەفسیل هەموو بەشەکانی باس ئەەکەین. لە زمانی عەرەبیدا فعلەکان زەبتن، واتە لەژێر یاسایان. نمونەی شازمان زۆر کەمە، نمونەی شازمان زۆر کەمە لە چاو زمانەکانی ترا، هەتا لە چاو زمانی کوردیە کە مەسەلەن بۆ هەر وشەیەک جاری وا هەیە بە چەند شێوەیەک مەسەلەن ئەیخەینە قاڵبێکی جیاوازەوە. لە زمانی عەرەبیا زەبتە، لە ئینگلیزیە ئەوە هەر مەپرسە، یعنی چاوگی ئینەکان پیتی زیاد و کەم، ینی ناتوانێت زەبتیکەی. لەبەرەوە مەسەن زمانی ئینگلیزی زیاتر ئیش لەسەر دانەدانەی وشە ئەکا، یعنی هەتا بۆ سپێڵزانی نەبێت دانەدانە بیزانی. لە زمانی عەرەبیدا وانە، حساب لەسەر ژمارەی پیتە، یەعنی کە تۆ قاڵبێک ئەخوێنی بۆ ژمارەی پیت، ئیتر هەرچی فیعلی زمانی عەرەبیە لەسەر ئەو قاڵبەیە. ئەگەر وشەیە، دوو وشە، سێ وشەی شازمان هەبێ، هەموو زمانەکە بە جارێکا فێر ئەبی لەسەر ئەو قاڵبە دروستی کەی. بینای فیعل لە زمانی عەرەبیا ئەکرێ بە دوو بەشەوە: الفعل الثلاثي، الفعل الرباعي، فعلی سێ پیتی، فعلی چوار پیتی. یعنی هەرچی فعلمان هەیە لە زمانی عەرەبیا یا سێ پیتە یا چوار پیتە. فعلمان نییە دوو پیت بێ لە زمانی عەرەبیا، فعلیشمان نییە پێنج پیت بێ لە زمانی عەرەبیا. باسی پیتی ئەسڵی ئەەکەین ئێمە. پاشان یەینە سەر دانە دانەی ئەو فعلانە، ئەو فعلانی کە سولاسین. مەسەن من نمونەیەکی سولاسی بێن، وەکو ذهب، وەکو كتب، وەکو جلس، وەکو درس. ئاوا فعلی ڕوباعیمان هەیە وەکو دەحرەجە، هەر خۆی چوار پیتە لە ئەسڵا مەسەلەن، کە زۆر زۆر کەمن. یعنی فعلی ڕوباعی لە زمانی عەرەبیا زۆر زۆر کەمە. یعنی ئەگەر لە زمانێکی ترا بواە ئەم شتە ئەیان وت ئەوە چەند فعلێکی شازمان هەیە و چوار پیتین و ئەو شتانە، بەڵام لە زمانی عەرەبیا وەکو هینێک جیان کردوەوە، قاڵبێکیان یاوەتێ. دەنا فعلە ڕوباعیەکانی زمانی عەرەبی زۆر کەمن لە چاو فعلە سێپیتیەکانیا. بۆیە ئەبێ بزانین ئەو فعلەی کە هەمانە سێپیتیە یا چوارپیتیە لە ئەسڵا. ئەگەڕێنەوە بۆ چاوگەکەی، کۆمەڵێ شتی شتمان هەیە لە کتێبە سەرفە قوڵەکانە باسی ئەوە ئەکا کە چۆن ئەتوانین مەسەلەن لە چاوگی فعلێکە یا بەهۆی چاوگەکەیەوە یا بەهۆی هەندێک گۆڕانکاریەوە چۆن بتوانین پیتە ئەسڵیەکە جیاکەینەوە. لەبەرەوە پیتە ئەسڵیەکانی یا سێ پیتە یا چوار پیتە هەموو فعلێک لە زمانی عەرەبیە. کەینە سەر سیانیەکە، فعلی سیانی ئەکرێ بە دوو بەشەوە، ئەکرێ بە دوو بەشەوە: الثلاثي المجرد، واتە سیانی سادە. ئەوە نەزان چوار بەشە، چونکە بەیان تەرجومەیە، سیانی سادە تەرجومەی سولاسی مجردە. الثلاثي المجرد فعلێکی سێپیتی کە مجرد بێ، واتە هیچ پیتێکی تری پێوە نەلکاوە، هەر خۆیەتی. دووهەم بەشیان پێی ئەوترێ الثلاثي المزيد، واتە سێپیتیە کە حرفی بۆ زیاد کراوە، پیتی تری بۆ زیاد کراوە. یعنی هەموو فعلێک کە هەمانە سولاسی بێ، یا ئەوە تا سولاسیکی مجرەدە، واتە تەنها پیتە ئەسڵیەکانیەتی، یا سولاسیکی مەزیدە، واتە چەند لەگەڵ پیتەکانی خۆیان چەند پیتێکی تری بۆ زیاد کراوە. یەینە سەر ڕوباعی، ئەویش بە هەمان شێوەیە، یا ئەوە تا ڕوباعی مجرەدە یا ڕوباعی مەزیدە، یعنی چواری سادە یا چواری زیاد کراوە. ڕوباعی مجرد، چواری سادە، بریتە لەو فعلەی کە هەر لە چاوگەکەیەوە خۆی چوار پیتە، ئیتر هیچی تری بۆ زیاد نەکراوە. ڕوباعی مەزید کامەیە؟ ئەو فعلەیە کە هاتوین پیتە ئەسڵیەکانمان هێناوە، بەهۆی چەند گۆڕانکاری و معنایەکۆ کە ویستومانە پیتی ترمان بۆ زیاد کردووە، یانێ لە سەروی چوار پیتەکەوە پیتێکی زیادە، دوانی زیادەی پێوەیە. طبعا ئەمە. لێرە نمونەمان باس نەکردووە زۆر زۆر وردمان نەکردوێتەوە چونکە دوایی ئەمە بابەتێکی تەفسیلیە یعنی بە تەفسیل تۆ کە فعلت خوێند کە تۆ فعلت خوێند لە زمانی عەربیا ئەبێ سولاسی مجرد و ئەحکامی سولاسی مجرد بزانی سولاسی مەزید و ئەحکامی سولاسی مەزید بزانی ڕباعی مجرد و ئەحکامی ڕباعی مجرد ڕباعی مەزید و ئەحکامی ڕباعی مەزید. ئەبێ ئەم چوار جۆر فیعلە بزانی کە هەر کامت زانی ئەو کاتە تۆ هەرچی فیعلێک لە زمانی عەرەبیایە تۆ ئیتر ئەیناسیتەوە ئەوە لە کام بەشە و چیە و چی نییە. بۆیە لێرە تەفسیلی ئەم وانەیە ناین تا دواتر تەفسیلەکەی زۆر زۆر درێژترە چونکە لێرە تەنها وێنەیەکە لە بەرچاوی بگرە کە فعل لە زمانی عەرەبیا ئەو تەقسیمەی هەیە پاشتر بە تەفسیل دانە دانەی تەقسیمەکان ئەخوێنی. وصلى الله وسلم على محمد وآله أجمعين.